دێنەوە پاش ئێمە. مەترسییەکانی زیادبوونی ماددەی هۆشبەر لێرە کۆیکردوونەتەوە. بەرنامەیەکی ئەوانەیە بە ڕاستی بەتەنها. ئەمە کۆبوونەوەی لێژنەی هەڵمەتی نیشتیمانی بۆ هۆشیاری بەرەنگاربوونەوەی ماددەی هۆشبەرەکانە لەگەڵ ئیدارەی سۆران و بەڕێوەبەرایەتییەکانی سنوورەکە. باس لە مەترسییەکانی تەشەنەسەندنی ماددەی هۆشبەر دەکەن، پلان دادەنێن بۆ ئەوەی ڕێ لە زیادبوونی بگرن. ئەمڕۆکە لە ئیدارەی سۆران پێشوازیمان لە لیژنەی هۆشیاری نیشتیمانی بەرەنگاربوونەوەی مادە هۆشبەرەکان کرد. ئێمە لە ئیدارەی سەربەخۆی سۆران کە ناوچەیەکی سنوورینە، لەوانەیە شوێنی ئێمە هەستیارتر بێتن لە شوێنەکانی دیکە، بۆیە دەبێت ئامادەکارییەکانی ئێمە بۆ بەرەنگاربوونەوەی ئەو مەترسییە زیاتریش بێتن لە شوێنەکانی دیەوە. ئەو بابەتە بابەتێکە بە نسبەت ئێمە بابەتێکی تازەیە، یانی ئەوە لە ڕابردوو لە بە خۆشحاڵی و لە هەرێمی کوردستان نەبووە، بۆیە بۆ ئێمە ئەگەر ڕێژەیەکی کەمیش بێتن بۆ ئێمە ڕێژەیەکی یەکجار زۆرە، چونکە هەرێمی کوردستان و ئێمەی کورد بەوە ناسرابووین کە هیچ کاتێک ئێمە لەو بابەتەوە زۆر بە دوور بووینە، بەڵام وەکو باسم کرد دیارە ئێمە دەبێ هەندێک شتی ئەگەر بێخینە چوارچێوەیەکی سیاسیشەوە دەبێ زیاتر ئامادەکاریمان بۆ بێتن بۆ ئەوەی تووشی ئەو لەو مەترسیە خۆمان بپارێزین. بەرپرسان خۆیان دەڵێن یەکێک لە هۆکارەکانی زیادبوونی مادەی هۆشبەر لە هەرێمی کوردستان بەشێک لەو ریستۆرانت و کافێیانەن کە مۆڵەتی فەرمیشیان هەیە نێرگەلە پێشکەشی گەنجان دەکەن و دوای پشکنین و دەستبەسەرداگرتنی نێرگەلەکانیان دەرکەوتووە مادەی هۆشبەریان تێکەڵ کردوون تاکوو گەنجان ئاڵوودە بکرێن، کە ئەمەش ڕێژەی بەکارهێنەرانی مادەی هۆشبەری بەرەو زیادبوون بردووە. لە هەڵمەتی هۆشیاریەکە. یانی مەجموعە نێرگلەکی زۆر هەتاکو ئێستا دەستگیر کرایە و فەحس کرایە کە هەندێکیان ئیشارە بەوەی دەدەن کە مەوادی موخەدر زمنی ئەو موعەسلەی کە پێی دروست دەکرێ تێکەڵاو کرایە هەروەها بە نسبەت لە جگارەی ڤەیپ ئەویش یانی بەعزە دەلائل هەیە کە مەوادی موخەدری تێدایە. مادەی هۆشبەر تیرۆرێکی بێدەنگە و کۆمەڵگا بەرەو داڕمان دەبات. گەنجان کە هێز و پێزی هەر کۆمەڵگەیەکن، دەکاتە تاکی بێ بەرهەم و بێ ئامانج. لە ڕابردوودا مادەی هۆشبەر و هەموو ئەو حاڵەتانەی شیرازەی کۆمەڵایەتی دەشێوێنن، بە کۆمەڵی کوردەواری نامۆ بوون. بەڵام ساڵانێکە بە پلان دەویسترێت گەنجان لە بیروباوڕی ئیسلامەتی و نەریتە کوردەواریە باڵاکان دوور بخرێنەوە، بۆ ئەمەش چەندین پیلان و ڕێگە گیراونەتەبەر، کە یەکێکیان بڵاوکردنەوەی مادەی هۆشبەرە، کە لێکەوتە و ئاسەوارە خراپەکانی ڕۆژ بە ڕۆژ زیاتر دەردەکەون و لایەنە پەیوەندیدارەکان دەخاتە بەردەم بەرپرسیاریەتی زیاتر. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.